تەبعەن هەر لە سەرەتای کەرەنتینەکەوە هەموومان نەزانین یعنی کە مەکتەب و خوێندنگە هەر بۆ پاراستنی سەلامەتی هاوڵاتیانیش بوو کە داخراوە، بەڵام یعنی بێگومان ئەوە کاریگەریەکی خراپێ بێ، چونکە خۆی مەکتەب و خوێندن جگە لە فێرکردن بریتیان لە پەروەردەکردنیشی. پەروەردەکردن تەنها ئەوە نییە تۆ بە ئۆنلاین مادەیەکی پێ بڵێسا مادەیەکی پێ بڵێیت و زانستێکی پێ ببەخشی. مەکتەب جگە لە بەخشینی زانست بریتیە لە یاسا، بریتیە لە پەروەردەکردن. ئەم مناڵە لەگەڵ مناڵی ترای contact ێ بێ، ژیان لە ژیان بە شێوە ڕاستەکەی خۆی زانێ کە ئەوە بە تەئکید بە ئۆنلاین لە بەردەستا نابێ. لەبەرەوە بەڕاستی ئەمە ڕاستە یعنی بۆ تەندروستی خۆمان و یعنی بۆ بڵێس بۆ جێبەجێکردنی ڕێگارە ڕێکاری خۆپاراستیەکان باشترە، بەس یعنی بێگومان زەرەریشی ئەبێ. ئەکرێ کە بە شێوەیەک ئەمسا بڕیارە بدرێ کە هەمسا ڕێکاری خۆپاراستنەکان لە بەرچاو بگیرێ و هەمەکرێ کە ئەم کاتە لە تەمەنیان کە ئەڕوا، کە بەڕاستی کاتەوە لە تەمەنیان کە ئەڕوا و کە مەعسا بێگومان دووبارە ناکرێتەوە، ئەکرێ کە کەڵکی لێ وەربگرێ بۆی نەک هەر بۆ فێرکردن، هەر یعنی بۆ پەروەردەکردنیش بە کەڵکیان بێ. بەڵێ ئێستا بێگومان من خۆم لێ وەکو خۆم یعنی سا خۆشحاڵ نەبووم پێی بەڕاستیەکەی، خۆسا بەڕاستی یعنیشی کە ئەبینین ئەس ڤایرۆسەکە تا ڕادەیەکی باش لێرە کەمی یعنی کردووە تا ڕادەیەکی باش. ئەکرێت تۆزێک کە کار ئاسانی بکەن، ئەکرێت تۆزێک یعنی دەستیان لە مەسەلەی لە داخستنی ناوەندەکان سووکتر بکەن، ئەکرێت کە تۆزی هاوکاری تەلەبە بکەن. و من یاساوی کە گرنگە بەلام کە ئەو کاتە زێڕینەی تەمەنیان لە ماڵەوە لە پشتی لاپتۆپ و مۆبایل و بە ئەنتەرنێت نەڕوا، یعنی ژیانێکی ڕاستەقینە بژین. ئەوەنەی کە جارێک کەش ئەڵێم، یعنی کە گرنگە بەلامەوە کە زانست فێر بێت، دوو ئەوە نەسا گرنگە بەلامەوە کە بە کەسێکی ئاسایی گەورە بێ. ئەوسا گەورە بوونە لە ماڵەوە گەورە نابێ، ئەوسا کەسە ئاسایی کە گەورە بێ لە ماڵەوە لە نێوان بڵێسا چوار دیوارە و لەگەڵ سا کۆمەڵێک دەرسی دیجیتەڵی ناتوانێت کەسایەتی کرێت ئاسای هەبێ. ئەمە بێگومان بێجگە لە زەرەر لە ڕووی زانستەوە کە ئەو تەلەبەیە ناتوانێت communication بەتاوتی لەگەڵ مامۆستاکە بکە، هەمسا لە ڕووی بڵێنێت دەروونیشەوە کەسێکی ئاسایی گەورە نابێ، کەسێکە بێ گۆشەگیر ئەبێ. ئێستا ئەمە دەرەنجامەکەی ساڵێک و دوو ساڵێک کە دەرەکەوێ بۆمان. وەڵای سێ مناڵم خوێندکارن، ئەمەیان دەرچووە بۆ 3، ئەمەشیانم دەرچووە بۆ 5، گەورەکەشم 18 ساڵ لە پۆلی 12. وا بۆ تەقریبی ساڵێکە لە 25 دووە نەچوونەتەوە مەکتەب. هەبەس خوێندنگە داخراوە، ئەویش نازانم چ بیانوویەکیان پێیە بۆ ئەوەی نەیکەنەوە. مناڵ هەمووی لە ماڵەوە فەوتا بەدەست ئایپاد و مۆبایل و تەلەفیزۆن و شەڕانگێز بوون و شتێک نییە خۆی پێوە سەرقاڵ. ئێستا کاچوون بۆ مەکتەب دەوامێکی مەکتەبیانە کرا، هاتنەوە لە ماڵەوە چینە وەزیفە نووسینەوە و یاریکردن و واجباتی ڕۆژی داهاتوو حازرکردن و مەشغوڵە بوون. بەڵام ئێستا شتێک نییە پێی بڵێ کوڕم هەستە یا کچم هەستە ئەو ئیشەتەیە ئەو کارەتەیە، هەرچیەکی پێڵێ ئەڵێ جا من ئیشم چییە؟ وەڵای وەجبەیەک لە ئەوەڵا ئیسفادەم بەس تر ئەویش تاقەتی لێ چوو، سەیری کرد پورزاکەی وەکو ئەوە نایخوێنێ، ئەوی کە وەکو ئەوە نایخوێنێ، هیچ سوودێکیان لێ نەبین نەبوو لای ئێمە. نازانم ئەگەر کەسی کە ئیسفادەی لێ کردبێ، بەس ئەی بۆ خوێندنگە هینەکان ئەبێ ئەوانەی پارەیان هەیە و 25 وەرەقەیان داوە و 35 وەرەقەیان داوە بۆ مناڵەکانیان بۆ ئۆنلاین ئەخوێن و هەفتەی دوو ڕۆژ ئەبێ بچنەوە بۆ دەوام و واجبات و لێپرسینەوە، ئەی بۆ بۆ مناڵی فەقیر نەبێ؟ کەسەکەم ئەمە بەس نازانم دەستی بە دەستیکردنی خوێندنە، هەر نانێ خوێن کەسێک خوێنەواریان بۆ چی ئەمانە؟ ناوەڵا کۆرۆنای چی؟ بڕۆ بازاڕە ببینە کۆرۆنای چی؟ کەسێک بینی دەمامکی پێوە بێ، بڕۆ حەفلەی سەری ساڵ بینی کەسێک بینی دەمامکی پێوە بێ، کەس دەمامکی چی؟ وەڵای پێنەدانی مووچەیە. ئەگەر ئەوان بتوانن 30 ڕۆژ جارە مووچە بن، مامۆستاش من وەکو خۆم کە تەلەبەکانی خۆمە بینم لە بەردەرگا و لە کۆڵان و لەم لاولولا دڵم ژانەکا بۆیان کە ئەوان ئێستا بوایە خەریکی خوێندن و ئیمتیحاناتی وەرزی یەکەم بوونایەوە، خەریکی ئەوە بوونایە واجبە حازرکەن و لێپرسینەوە ئەنە بە سەیرێکی هەمووی سەری شۆڕ کردوێتەوە بە سێ ئایپاتێکە، هیچ بەرنمەیەکی تریان ناشتوانی محاسبەیەکی بڵێ کوڕم ئەوەنە ئایپاد، ئەڵێ چی بکەم؟ ئەی مامۆستا من چی بکەم؟ ئێستا تۆ خوێندن چۆن پەکی کەوت؟ ئێستا تۆ شەهادە نەبێ بڕۆ مارکێتێکە ئەڵێ کۆمپیوتەرە زانی، چۆرە بە بە سکرتێرێک ئەڵێ کۆمپیوتەرە زانی، ئەم ئیشا زانی، زمانە زانی. ئەی ئەگەر ئەمە خوێندن و شەهادە هیچ دەورێکی نییە، ئەی ئەمانە بۆچی؟ ئێمە لە سەیرمانەکەی پۆلیس و کەسی کارمەندی وا بەدەسەڵات دەهات ئیمتیحانی پۆلی دوانزەیە، ئەی ئەگەر خوێندن و هین دەوری نییە، ئەی ئەمانە بۆچی مەکتەب واکەن؟ ئێ هەر دایخەن و یەکسەر قەفڵێکی لێن و بڵێن کاکەی تر بڕۆنەوە و تەواو. بۆ ئەمن مامۆستا لە قەلەقی نەژی، مناڵ ژەو لە قەلەق ئێستاوە چەندێک ئاڵێ ئەمڕۆ 4 ڕۆژی ما مەکتەبە کرێتەوە، ئەوی کانەڵێ کالەم بۆ کڕی مەکتەبە کرێتەوە، ئێگە مەکتەب نەکرایەوە. ئەم خەڵکە لە دوو دڵی و دەستا و دەست پێکردنی خوێندن و مانە کەی وەزع ئەم خەڵکی تێ، هەموو خەڵک لە خەفەت و لە نیگەرانی ئاژی. با خەڵک بە دڵێکی خۆش و بە ڕووێکی خۆش و بڕۆیشتایەتەوە دەوام و دڵی پێ خۆش بوایە مناڵ هەستایە حەوت و خۆی بگۆڕیایە بە پێکەنین و بڕۆشتایە تاقی دەوامی کردایە بهاتایەوە ئەومان لەسەرەوە مامۆستا ئەوەی پێ وتم بەس ئێستا چییەکە یانی هیچ هیچ بەرهەمێکی هیچ بەرنامەیەکیان نییە لە ژیان بەس خوێندنەکەش ئاوای لێهاتووە. هەفتەی دوو ڕۆژ با دەوام بکەن باشە هەفتەی دوو ڕۆژ من شەش ڕۆژ دەواممانە کە فریا نەئەکەوتین ئەم مەنهەجە زۆرەی ئەمان دایان ناوە ئێستا من بە دوو ڕۆژ بچم چی بەم تەلەبەکانم بڵێم بەڵا بە هینێک هەر بۆم ڕاست نابنەوانێ جارە بێ هەر ماوەیەک هەر ڕاستیان کەیتەوە ئەوەنە تەمەڵ و خەواڵ و هین بوون لە ماڵەوە هەر بۆ ڕاست نابنەوە تا ئەو کاتێ بنوون. حەزەکەم مووچە بدرێت و مەکتەب بکرێتەوانێ و ئیتر دەست کەینەوە بە خوێندگە و هاوڕێکانمان ببینین. لەبەرئەوەی قوتابخانە حکومییەکان ئێستا قوتابخانە حکومییەکان ئێستا داخراون لەوەتی من هەم ئەم کوڕەم ناردۆتە ئەم خوێندگا ئەهلییە و ئێستا بەبێ ئەوەیەوە دوو بۆ دوو مانگە چێ دەرگای ئەوانیش داخراوە بە بڕیاری حکومەتی هەرێم هەموو مانگێش 500 دۆلار نار 500 دۆلار تێچووی خوێنەکەیەتی ئێم بۆ ئۆنلاینە. جاران ئێمە خوێندکار بووین خوێندکار بووین فەرقی هەبوو لەگەڵ ئێستاە مامۆستاکە دەرسەکەی بەدڵ و بەگیان پێوتی ئێستا ئەم مامۆستای کەوانەکە و پێ ئەڵێ فکری لەسەر خۆی نییە، عەقڵی لەسەر خۆی نییە، هاتۆتە دەرەوە بە کۆڵێ مەعانات، بە کۆڵێ مەشاکل. مامۆستایە بێ دەرسی چی پێ بڵێ کە مووچەی پێ نەدرێ؟ ساڵی سێ مووچە بە تاقەتی دەرس وتنەوەی نییە. کە تاقەتی دەرس وتنەوەی نەبێ، دووەمیش شت ئەو خوێند کە ئەو خوێندگانەی کە کراونەتەوە لای تۆ ئەبێ لە عامی کوردستان سەر بە چین؟ سەر بە لایەنێکی پەیوەندیدارن. خۆ خوێندکانەی کە من و تۆ دامان ناوە بۆ نمونە ئەو خوێندگای کە من کوڕی کوڕەکەمم تیا ئەخوێنێ باوەڕەکەی ئەڵێ ئیلتیفازێ بەیانیان کە مناڵەکە بەمە خوێنەکە ئەڵێ ئەڵێ شانە زەردەواڵەیە هەمووی خۆی پیاکە ئاوایە دە مەکتەبەکانی تریش وانە ئاخر کە هەموو شتێک سەبەبی هەیە هەڵبەتە ئەگەر سەبەبێک نەبێ ئەو بڕیارە دەرناکەن ئەو ئەو نەبوونی مووچەیە. مووچەی بێ نادرێ دوو ئەم تاعونەی دوو بڵاو بۆتەوە نە نەتیجەکەی ئەمەیە ئەڵێم با تۆزێ خۆپارێزی بکەین. کەسی من ئەم شوێنانەی کە داخراون هەموو شوێنی مەبەستی لە پشتە. پێم وتی نەبوونی مووچەیە نەبوونی متمانەیە کە تۆ متمانە نەبوو مووچەش نابێ کە مووچە نەبوو متمانەش نابێ.